یەکەتی لە نێوان گفتار و کردار دا ماوەی زیاتر لە ساڵێک یەکێتی بۆ ڕزگاربوون لەو دۆخە سیاسی ئاوازی لەناو خۆ دەرەوە تێکەوتووە سیاسەتێکی سەیر و نامۆپەیڕەو دەکات. دەیەوێت بەم شێوازە نوێ لە سیاسەت کە لە ڕاستیدا دوور و نزیک پەیوەندی بە شێوازی سیاسەتی حزبیەوە نیە، نەک لە عێراق و ناوچەکە، بەڵکو لە سەرتاسەری جیهانیشدا نیە و نەبووە ئەم جیاوازێ لە نێوان گفتار و کرداردا. لا سیاسەتدا هەمیشە دەبێت گفتار و کردار هاوتەریمی یەک بن، یان هیچ نەبێت یەک نەبڕن و پێچەوانی یەکتر نەبن، بەڵام ئەوەی ئێستا یەکێتی پەیڕەوی دەکات نەک هاوتەریمین، بەڵکو بەگۆشەی سەد و هەشتا پلە پێچەوانی یەکترن. بۆ نمونە ماوەی زیاتر لە دوو ساڵ بوو یەکێتی و بەرپرسی یەکەمیەوە حیزبە بەردەوام لە میدیاکانەوە جەختیان لەوە دەکردەوە کە هەڵبژاردن لە دەی زەیران ئەنجام دەدرێت، کەچی بە کرداری ژێر بە ژێر لەگەڵ پارتی ڕێککەوتبوون کە هەڵبژاردن دوا بخرێت و کاتێک هەڵبژاردن دواخرا نوزەیان لێوە نەهات. بافڵ تاڵەبانی لە ڕابردوودا چەندین جار ئاماژەی بەوە کردبوو کە بەیانیان لەخەو هەڵدەستێت سڵاو لە درۆنی تورکیا دەکات و ئامادەنی لەگەڵ تورکیا دابنیشن و کێشەکان چارەسەر بکەن، کەچی دوێنێ وەک ئەوەی ئەو قسانی ڕابردوو ئەو نەبوو بێت، داوای لە تورکیا کرد بە گفتوگۆ دانوستان کێشەکان چارەسەر بکەن و ئامادەیی خۆی نیشاندا بۆ هەموو جۆرە دانوستانێک. لا ڕۆژی نیشتیمانی فەرەنسا لاهۆر شێخ جەنگی چووە کەسایەتێکی دیار و خاوەن پێگەی کوردستان و وەک کەسی یەکەمی زۆری سەوز بەفەر لەلایەن کۆنسوڵخانەی فەرەنسا لە هەرێم بانگێشت کرابوو. بەس لەبەر ئەوەی لە مەراسیمەکەدا لە پێشەوە لەگەڵ مەسعود بارزانی سەرۆکی پارتی دەرکەوتبوو وەک خۆیان لە ڕیزەکانی دواوە داننرابوون، کەوتنە تۆمەتبەخشینەوە گوایە لاهۆر شێخ جەنگی پەیوەندی لەگەڵ پارتی و پاراستن هەیە. لە کاتێکدا زیاتر لە دوو ساڵە بافڵ تاڵەبانی و قونبات تاڵەبانی لاڕین چەند بەرپرسێکی ناو پارتیەوە دەیان جار هەوڵیان داوە چاویان بە مەسعود بارزانی بکەوێت ئەگەر بۆ گرتنی وێنەیەکیش بێت، بەڵام داواکەیان ڕەت کراوەتەوە. بەردەوام قوبە پاڵەمانی باسی بەرگری لە ئافرەت و گرنگیدان بە گەنجان و ئازادی کچان و ژنان دەکات و خۆی بە خەمخۆری گەنجان و ژنان دەزانێت، کەچی ڕۆژ نییە گەنجێکی سلێمانی نەسایی قوبە پاڵەبانی و بافڵی برای دەلایەن گروپە چەکدارەکانی یەکێتیەوە نەدرێنە بەردەست ڕێژی گوندە و بێت ئاوان نەکوژرێن. کچان و ژنان بوونەتە قوربانی دەستی دارە دەست و پیاوەکانی قوبە پاڵەبانی و بافڵ تاڵەبانی ئەگەر بە ئارەزووی ئەوان نەبن سوکاتیان پێدەکەن و تۆمەتی ئەخلاقیان دەدەنە پاڵ. بۆیە ئەوەی ئێستا یەکێتی و بەرپرسانی یەکەمی ئەو حزبە پەیڕەوی دەکەن نە سیاسەتە و نە ژیرانەیە، بەڵکو پاشاگەردانیە. پاشاگەردانیە جگەدەوەی بۆتە شەرمەزاری بۆ ئەندام و کادیرانی یەکێتی، بۆتە ماڵوێرانی بۆ سلێمانی و زۆنی سەوز.